عمر صباح بەڕێوەبەری کۆچ و کۆچبەرانی کەرکووک بە کەناڵی کەرکووکی ڕاگەیاند. هەمانگی تەواو لە نێوان هەردوو ئیداریی پارێزگای کەرکووک و پارێزگای سەلاحەددیندا هەیە. ئاشکرا شیکەرەفتەی داهاتوو ژمارەیەکی دیکەی ئەو ئاوارانە دەگەڕێنەوە زێدی خۆیان. هەروەک سایشی ڕۆڵی ئیداریی پارێزگای کەرکووکی کرد لەوەی کارەسانی بۆ گەڕانەوەی ئاوارەکان بۆ ناوچەکانیان دەکات. گرانەوە بۆ تکریت بە نسبەتی کۆچ کۆچبەران تەنسیقمان هەیە لەگەل هەردوو ئیدارەی کەرکووک و سەلاحەددین بە نسبەتی ئاوارەکان. ژمارەیەک لە پێشمەرگە دێنینەکان و کەم ئەندامانی سەنگەر و هاوڕێ و هاوسەنگەرانی شەهید حاجی ئەڵمەت داوە دەکەن. پردی ئازادی کە ئێستا لە قۆناغی دروستکردندایە بە ناوی شەهید حاجی هەڵمەتەوە ناوبدرێت. بەو پێی دەکەوێتە شوێنی شەهید بوونیەوە. کە سوکاری شەهیدانیش داواکارن ئەو شوێنانی کە تازە دروست دەکرێن بە ناوی شەهیدانی شەڕی دژ بە داعشەوە بدرێن. بەهۆبەستی بەرزڕاگرتنی ناوی شەهید و نەبوونی ژمارەیەک لە پێشمەرگە دێنینەکانی کەرکووک و کەمەندانبووانی سەنگەر و هاوڕێ و هاوسەنگەرانی شەهید حاجی ئەڵمەت لە ئاگردبنەوەیەکدا داوایان کرد پردی ئازادی کە ئێستا لە قۆناغی دروستکردندایە بە ناوی شەهید حاجی ئەڵمەتەوە ناوبدرێت بۆ پێی دەکەوێتە هەمان شوێنی شەهید بوونەکەیەوە. 24 ساڵ پێش ئێستا شەهید حاجی هەڵمەت لەم ناوچەیە لە پێناو ڕزگارکردنی خەڵکی کەرکووک وەکو فەرماندەیشی قارەمان و تێکۆشەر لێرە شەهید بوو و هاوڕێ و براو خۆشەویستەکانی پێشنیاری ئەوەیان کرد کە هەمومان پێکەوە کە ئەم پردا بە ناوی شەهید حاجی هەڵمەت ناو بنرێ. دیارە ئەمەش لەو گۆشەنیگایەوە هات کە وەکو وەفایەک بۆ بەرزڕاگرتنی ئەو شەهیدە قارەمانە بیرهێنانەوەی شەهیدەکان و خەڵکانی لە پێناوی شاری کەرکووک هاتە سحیاندا و جیانبازیان کردووە بۆ ئێمە و دیارە بۆ سەرجەم شەهیدان جێگای شانازی و جێگای پێخۆشحاڵیە. و هەر من لێرەوە پێشنیارەکەم دیارە کۆمەڵی هەوڵێکی کۆمەڵ هاوڕێ و هاوسەنگەرێکە داوا لە بەڕێز پارێزگار و ئەنجومی پارێزگای کەرکووکەکەم کە بە شێوەیەکی فەرمی پردەکە بەناو بدرێتەوە پردی شەهید حاجی هەڵمەت. کە سوکاری شەهیدانیش پێیان وایە ناونانی پرد و شوێنە تازە دروستکراوەکان بە ناوی شەهیدانی ڕێگای ڕزگاری کوردستانەوە مای خۆشحاڵی و نەبوونی ناوی شەهیدانە. وەک برایەک شەهید پێمان خۆش بوو ئەم شوێنە دابین بکرێ بۆ شەهید حاجی هەڵمەت لەبەرەوەی ئەو قارەمانە پێش 24 ساڵ لەم شوێنە شەهید بوو. هەچ پردیەک و هەچ شوێنێک بە ناوی شەهیدەکانەوە ناو بنرێت ئەوە ناوی گوم نابێت و ناوی ئەمێنێت و زۆرمان پێخۆشە و خەڵکی نەوەی ئێستاکە بەڵکو ئەو شتانە بزانن ئەم شەهیدە لێرانە شەهید بوو. شانازیش بەندی سرەواکەم کە بەناو شەهید حاجی هەڵمەتەوە ناو دەرێت لەبەرەوەی شوێنی خۆتی و حەزەکەم لە هەموو شوێنێک هەر پێشمەرگەی شەهید بوو بێت لەو شوێنە شتێکی وای بۆ بکرێت. کابرای پێشمەرگەی کۆم و کابرایەک بوو دەست و ڕێباز دیارە و کابرایەک بوو زۆر ئازا بوو هەزار سڵاو لەو شەهیدانی کەوە دوێەوە. شەهید حاجی هەڵمەت فەرماندەی ئەو هێزەیە کەرکە بۆ ڕزگارکردنی کەرکووک لێرانەدا جانی خۆی بۆ ئەم نیشتیمان و ڕزگارکردنی کەرکووک کردە قوربانی. ئێمەش وەکو بنەماڵەی شەهیدان پەیمان دووپات دەکەینەوە پێ درێژە پێدەری ڕێبازەکەی شەهید حاجی هەڵمەت و هەموو شەهیدانی کوردستان بێت. هەرچەندە ئێستا لە دوو تابلۆدا ئەو پردا بە ناوی شەهید حاجی هەڵمەتەوە ناونراوە بەڵام داواکاری پێشمەرگە دێنینەکان و کەمەندانبووانی سەنگەر بە ڕەسمی ناساندنی ئەو پردەیە بە ناوی شەهید حاجی هەڵمەتەوە. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.